ئەڕۆیتە ناوی چەنێ شارەزایت هەبێ ئاو سواری مرۆڤ بێت. کاک ئەڵۆ سڵاو لێ بێ، لە بەیانیەوە هاتوتەتە سەر ڕووباری سیروان بۆ گەڕان بە دوای تەرمی ئەو گەنجەی کە دوێنێ ئێوارە خنکا. لە بەیانیەوە لە ناو ئاوەکەی ئاسی ئاوەکە چۆنە، چ گومانێکتان هەیە، پێتان وایە کە تەرمەکە لێرەیە مابێت یا ئاو بردبێتی؟ سڵاوی خواتان لێ بێ، سڵاو لە ئێوەش. من بەیانی زوو لە دوای نوێژی بەیانیەوە هاتووم بۆ ئێرە و ئاوی سیروان لە چاو ساڵانی پێشوە زۆر زیادی کردووە بە حوکمی بارینی بارانێکی زۆر، دوای ئەوەش خەڵکانێک ڕۆژانە ڕووئەکەنە بان ڕووباری سیروان بە تایبەت لەم وەرزەی کەوا وەرزی کرانەوەی ڕاوە ماسیە، خەڵکانێک بە بێ شارەزا تۆڕیان پێیە ڕاوە ماسیەکەن، دوای ئەوەش ئاوی ڕووباری سیروان زۆر زیادی کردووە. لە چاو ساڵانی پێشوو. من بەیانی کاتژمێر تەقریبەن بڵێن زوو هاتووم، دوایەوە نزیکەی یەک کاتژمێر گومانێک لەو شوێنە دروست بوو بوو، وتم لەوانەیە لێرە بێت، گەڕام لەوێ نەبوو. دوای ئەوە ئێستا تیمەکانی فریاکەوتن و خەڵکانی خۆبەخشیش لێرە ئەسوڕێنەوە، بەڵام ئەو کەسەی وا لەگەڵیا بووە کە لێدوانی داوە من گومانم لەسەر قسەکانی هەیە. لەبەرچی؟ لەبەرئەوەی ئێستا بە پۆلیسیش پۆلیسیشم وتووە، وتمە کاکە بانگی کەن بۆ ئەوەی بێ لێرە لێدوانی ڕاست و دروستی بدا، بزانە ئایا ئەو کەسە تووشی خوتورە و مەترسی هاتووە لە کاتی لێدوانەکە ترس لە گیانی هەبووە، با بزانین لە کوێ خنکاوە. هەر ئەڵێن لێرەیە، بەڵام من گومانەکەم ئەم ئاوە تیژە ڕێڕەوەکەی ئەم کەسەی بردبێ بەرەو خوار، بۆیە پێویستی بە کاتی زیاترەیە تاکو نیوەڕۆ یاخود ئێوارە بەشکو وەخوا بیدۆزینۆ. باشە پێتان وایە بە پێی ئەزموونی خۆتان کە مەلەوانێکی شارەزای ئاوەکە ساردە پێتان وایە دوای چەندێک ئەگەر تەرمەکەی نەدۆزرێتەوە خۆی بێتە سەر ئاو؟ وەڵایی چەند کاتژمێرێکی پێچێ، احتیمالەیە 20 کاتژمێرێکی پێ بچێ زیاتر، بەڵام بە حوکمی ئەوەی ئاوەکە ساردە ڕاستەوخۆ ئەو کەسەی کەوا شارەزایی مەلەیشی هەبێ بەڵام مەترسیەک لە گیانیا دروستە بێ ئاوەکە ڕاستەوخۆ ئەیبەستێ، ئێستاش ئاو زۆر ساردە بەستویەتی و خنکاندویەتی، دوای ئەوەش سروشتی ئاو وایە ئاو ئەڕۆیتە ناوی چەنێ شارەزایت هەبێ ئاو سواری مرۆڤ بێت ڕاستەوخۆ هەموو جەستە دائەپۆشێ چەنێ شارەزایت هەبێ، چونکە هیچ ڕێڕەوێک نییە بۆ تۆ بۆ گەڕانەوە لە ناوەڕاستی ئاوەکە، ئەمیش لە ناوەڕاستی ئاوێکا بۆ پێڵێن دووبەینەکە لەوێ بردوێتی بەرەو خوار، بۆیە ئاوی سیروان زۆر ساردە و گومانەکەم بەستویەتی، دوای ئەوە تۆڕشی پێ بووە. و خەڵکانێکی زۆریش لە کاتی ڕاوەماسی پاشماوەی تۆڕەکانیان لە ناو سیروانە جێتێڵن، دووەمیش خەڵکانێکی زۆر ئەو کۆمپانیانەی خەریکی پرۆژە و شتن پاشماوەی کۆنکریت و سەب و چیمەنتۆ شیش هەمووی فڕێدەنە ناو ئاو، مەترسی زیاتر لەسەر خەڵک دروستەوەی، ئەمە یەکەمین حاڵەت نییە و دوا حاڵەتیش نابێ بۆ ئیمساڵ بۆ خنکان، بەس هیوادارم وانەبێ، بەڵام مەترسی زۆر هەیە لەسەر ئەو کەسانەی کە تێن لەسەر ڕووباری سیروان مەلە ئەکەن.